ئازیزم. سپام دەکەن ناخۆشە بەس چیشم نییە من. سلام علیک. علینا علیک السلام. ئاها خۆت قەشمەڕ مەکە هەردووکمان دەچینە گەمەی بە squad ی. بۆ چێ بۆ بۆ چێ بۆ قسانە. ببورە کاک ئەحمەد. ساعت چەندە من دەڕۆم ها. 12 55 12. live ت کردەوە؟ notification هات. لە live بوویتەوە؟ نا notification هاتەوە. live نەبوویتەوە؟ پێش نا نەبوویتەوە. بەس دی؟ ڕاستە.